تەوەری کۆتایی بەرنامەکەی ئەمڕۆمان لەسەر دەستەواژەیەک ئەمانەوێت زیاتر زانیاری وەرگرین، لە ئێستایا زۆر بەرگوێمان ئەکەوێت، ئەویش ژیری یا زیرەکی سۆزداریە، ئەوەی کە بە کورتکراوەکەی پێی ئەوترێت EQ. لەسەر ئەم بابەتە زانیاری زیاتر وەرئەگرین، ئەوەی کە EQ لە کێکەوە دروست ئەبێت، ئەوەی کە چۆن ئەکرێت ئەگەر کەسێک لەم ڕووەوە کێشەیەکی هەیە کار لەسەر خۆی بکات و چۆن کاریگەری لەسەر quality ژیانی مرۆڤ دروست دەکات. بۆی کە لەسەر ئەم تەوەرە بدوێین بە میواندارتی خاتوونی بەڕێز کوردە ئەحمەد کۆمەڵناس زیاتر لەسەر تەوەرەکە گفتگۆ ئەکەین. کوردە خان گیان سڵاوت لێبێ زۆر زۆر بەخێر بێی. بەخێر بێی خاتوو کوردە. سپاس بۆ زیرەکی یا ژیری سۆزداری مەبەست لێی چییە؟ هەر بە ڕوونکردنەوەیەک دەستپێکی گفتگۆکەمان بێ. سڵاو و ڕێزم هەیە بۆ جەنابتان و بۆ تەواوی بینەر و بیسەرەکانتان، بە هیوای دەستپێک و ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەک. یەکێک لەو بابەتە گرنگانەی کە لە ژیانی هەموومانا گرنگە بابەتی پەیوەندیە کۆمەڵاتیەکانە. ئەو پەیوەندیە کۆمەڵاتیانە هۆکارن بۆ مانەوەی زیندوو مانەوەی کۆمەڵگا، هۆکارن بۆ بەهێزبوونی ژیان، هۆکارێکن بۆ ئاراستەکردنی ژیان لە ناو هەر کۆمەڵگایەکا بێ. بۆیە. هۆکاری مانەوەی بەهێزی کۆمەڵگەکان و هۆکاری مانەوەی سەلامەتی دەروونی بۆ تاکەکان بریتیە لەو پەیوەندیە کۆمەڵایەتیانەی کە دروستی دەکات لەگەڵ کەسە نزیکەکانیا. سۆزداری، زیرەکی سۆزداری ئەو توانا و لێهاتووی کەسانەیە، توانا و لێهاتوویانەیە کە دەتوانێت کەسێک کاریگەری بەرامبەر بۆ بەرامبەرەکەی دروست بکا. لە ڕێگەی وتەکانیەوە بێ، لە ڕێگەی tone ی دەنگیەوە بێ، لە ڕێگەی دەربڕین و ئایدیاکانیەوە بێ، کاریگەرییەک لەسەر کەسی بەرامبەر دروست ئەکا و ئەم بابەتە لە جیهانا بە شێوەیەکی گشتی زۆر زۆر گرینگی پێ ئەدرێ، لەبەرئەوەی بە حوکمی بەردەوامی تەکنەلۆجیا و پێکشکەوتنە سەردەمە ئالەت بوونەکانی کۆمەڵگا و ئەو هۆکارانەی کە وا ئەکا کۆمەڵگا بەرەو ئالەتیە بەرن، پێویستمان لە پاڵ ئەمەیا بە زیرەکی سۆزداری هەیە، بە کردەوەی کۆمەڵایەتی هەیە، بە کارامەی کۆمەڵایەتی هەیە بۆی بتوانێ هاوسەنگیەک ڕابگرێ. چونکە بە تەنها زانستەکە، زیرەکی IQ، زانستەکە بە تەنها سوودی نابێ ئەگەر مامەڵەی کردنێکی مرۆڤانە، مامەڵە کردنێکی کۆمەڵایەتیانەی لەگەڵ نەبێ. خۆی لەگەڵ هەموو، بمبورە، لەگەڵ هەموو ئەو پێشکەوتنانەشا کە چەنە لە هەموو بوارە جیاوازەکانا بتوانێ کاری پێ بکرێ، لە هەمووی گرنگتر ئەوەیە کە تۆ چۆن لایەنی مرۆڤایەتیەکە کار لەسەر بابەتەکە ئەکات، چونکە گەر تۆ هەر لایەنێک لەو لایەنانەی لە پێشکەوتنا بێت تۆ بە شێوازێکی زۆر باش و زۆر وریایانە و زۆر یانی باشتر کارت تیا کرد باشتر تیایا سەرکەوتووە بی و ئەم لایەنی سۆزداری و پەیوەندیە کۆمەڵایەتیانەش زۆر جار ئێمە بەداخەوە زۆر جار وتومانە کە لەوانەیە زیرەکی دەستکرد هۆکارێک بووبێ بۆ دوورکەوتنەوەی لایەنە کۆمەڵایەتیەکان بۆ لەدەستدانی هەست و سۆزەکان بەڵام چەند گرنگە ئێمە بتوانین بە شێوازێک کاری لەسەر بکەین دیوەکەی تری پیشان بەین ئەو دیوەی تری چۆن پیشان ئەدرێ ئەمەش بێگومان کۆمەڵێک ڕێگا و کۆمەڵێ پێوەری خۆی هەیە تاوەکو بە شێوازێ لە شێوازەکان کاری بۆ بکرێت و بتوانین سوودی لێ ببینین ئایا پرسیارێک لێرەیا دروست ئەبێ لە نێو کۆمەڵگای خۆمانا توانیومانە ئێمە سوود لەم بابەتانە ببینین یاخود نا خاتوو کوردە بۆ ئەم بابەتە کە ئەڵێین هەر پێشکەوتنێک هەبێ ئەگەر لایەنی مرۆڤایەتی نەبێت پێشکەوتنەکە ئێمە دوایە دواکەین بەڵام ئەگەر کارمان لەسەر کرد ئەتوانین تیایا سەرکەوتوو بین بۆ ئەم بابەتەش ئەتوانین بە هەمان شێوە وابێت؟ دروستە. لە ڕاستیدا هەموو پێشکەوتنێک لە جیهانا بۆ خزمەتکردنی مرۆڤایەتیە و ئێمە دەزانین هەر کاتێ تەکنەلۆجیایەکی تازە دێتە مەیدان جۆرێک لە پەیوەندیە مرۆییەکان لەگەڵ خۆی ون ئەکات لەگەڵ خۆی ئەبات. مانەوەی بە پێشکەوتنەکان لەودایە کە لەگەڵ پەیوەندییەکانی مرۆڤا هەنگاو بنێ، هەردووکیان بە هاوسەنگی هەنگاو بنێ. پرسی زیرەکی سۆزداری یەکێکە لەو بابەتانەی کە لە جیهانا لە سیستمی پەروەردەکانا بەکار ئەهێنرێ. یانی ئەوەندە بایەخی هەیە، ئەوەندە گرنگی هەیە، جگە لە زانستەکە کە پێویستە کا بدرێ بە فێرخواز، لە پاڵیشیا ئەو تەکنیکانەی کە پێویستن بۆ بەهێزکردنی پەیوەندییەکان و بۆ کارامەیی بەڕێوەبردن، مەرجە بەکار بهێنرێ یانی ئەمە بۆتە سیستمێکی جیهانی لەگەڵ ئەوەشا. مادام باسی سیستەمی پەروەردەت کرد ئەوەی کە لە سیستەمی پەروەردە جێی بۆ کراوەتەوە واتە لە چ قۆناغێکا لە تاکا دروست ئەبێت ئەم دروستە EQ ە؟ لەبەرئەوەی ئێستا جۆرێک لە چۆن ئەڵێ تەکنەلۆجیا ئەوەندە چۆتە ناو ژیانی تاکەوە بەتایبەت مناڵەکانەوە جۆرێک لە زیرەکی تایبەتیان تیا دروست بووە هەم لە فێربوونی زمانە هەم لە یاری ئەلکترۆنیەکانە هەم لە بەکارهێنانی تەکنەلۆجیایەکە کە زۆر جیاوازیەک هەیە لە نێوان نەوەکان و باوانە یانی تەکنەلۆجی ئەوان زۆر زۆر باشترە هاتوون بیریان لەم دۆخە کردۆتەوە کە لە ڕێگەی بەکارهێنانی سۆزداری زیرەکیەوە یا زیرەکی سۆزداریەوە. ئەم پەیوەندییە لە نێوان باوان و نەوەکانا پێکەوە هەمیشە بمێنێتەوە بە زیندوویی. بۆیە لە ناو سیستمی پەروەردەشا جێی بۆتەوە. چونکە ئێمە دەزانین کاتێک کە پزیشکێک هەبێ بەڵام لایەنە مرۆییەکەی زیندوو نەبێ گرفت دروست ئەکا، ناتوانێ پەیوەندییەکی دروست لە نێوان نەخۆش و پزیشکەکە هەبێ. خودی سەرکردایەتی کاتێک کە کە ئەمە بەشێکە لە ژیانی مرۆڤەکان، کاتێک مامۆستایەک سەرکردەیەکە لە پۆلێکا، نەتوانێت کاریگەری بەجێ بێڵێت لەسەر فێرخوازەکانی، کەواتە ئەمەش گرفتێکە، یان فێرخوازێ کە بابەتێک باسەکا، سیمینارێکی هەیە، لەو کاتەیا ئەو سەرکردەیە ئەگەر نەتوانێ بە بەهێزی پەیوەندیەکەی و بە تۆنی دەنگی و بە ئەدا و بە توانا کۆمەڵایەتیەکەی ئەم هەستانە بگەینێ، حەتمەن گرفت دروست ئەکا. باش کوردە خان باسی گرنگی ئەمەت کرد لە ژیانی تاکە بە تایبەت بۆ نمونە لە خوێندکارەکە بەڵام زۆرێک لە هەستەکان کاتێک باسی ئەکرێت بناغەکانی ئەگەڕێتەوە بۆ ئەو کاتەی مناڵ لە سکی دایکیەتی بۆ نمونە EQ ش یەکێک لەو بابەتانەیە هەر لەو سەردەمەوە بناغەی بۆ نرێت یا دواترە؟ بە دڵنیاییەوە ئەگەر دیقەت بەین با بابەتەکە تۆزێ بکەین بە خۆماڵی ئەگەر دیقەت بەین لە ناوچەی هەورامان لەبەرئەوەی گوێ زۆرە خەڵکەکە زۆر بەکاری هێنێ بەتایبەت ژنان زۆر بەکارێنی دەبینی ناو ئەو ناوچەیە زیرەکیەکی جیاوازتریان هەیە بە بەراورد بە شوێنەکانی تر یعنی زۆرینەیەکی زۆر ئەگەر با وا باسی کەین زۆرینەی زۆری دکتۆرەکانمان یان ئەو کەسانەی کە بڕوانامەیەکی بەرزیان هەیە زۆرینەیان لە کەسە هەورامیەکانن بە حوکمی ئەوەی لەو ناوچەیە گوێ زۆر بەکارەهێنێ و گوێ زۆر خۆش یعنی بۆ خەڵکەکە زۆر سوودی هەبووە، خۆ ئەگەر بکرایە توێژینەوەیەکیش هەبێ ئەم قسەی ڕاستتر بکردایەتەوە و بسەلمایە باشتریش ئەبوو، چونکە ئێمە بە ئەزموون دیومانە ئەو کەسانەی کە شوێن و هەڵکەوتە جوگرافیەکەی وای کردووە کە ئەم پێکهاتە خۆراکیە لە شوێنەکەیانا دەست بکەوێ ئاستی زیرەکی مناڵەکانیان بە بەراورد بە شوێنەکانی تر زیاترە، کە ئەمە مایەی خۆشحاڵیە، ئێمە بە ئەزموون ئەوەمان بینیوە. بەڕاستی لە کۆمەڵگەی خۆمانا بۆیە هەندێ جار هەیە بەڵێ بە دڵنیایەکی زۆرەوە وەک چۆن کاریگەرە دی ئێن ئەیەکان دەگوازرێتەوە بۆ مناڵەکان لە نەخۆشیە بێت یاخود لە ئاستی زیرەکی بێت یاخود لە هەر شتێکی تر بێت فاکتەرە دەرەکیەکانیش هۆکارێکن لە بۆ ئەوەی توانای زیرەکی لە تاکا بەرز بکەنەوە لە مناڵا بەرز بکەنەوە یەکێک لەو شتانە بە شێوەیەکی زۆر پزیشکەکان زۆر تیشکی ئەخەنە سەر چەرەسات و ئەو بەروبومانەی کە لە چەرەساتا هەن کاریگەری ئەکاتە سەر ئاستی زیرەکی لە ژینگە کۆمەڵایەتیەکەشا. یەکێک لە بابەتە زۆر گرنگەکان لەو پرۆسەیە ئەوەیە ئێمە چۆن ژینگەیەک ئامادە بکەین بۆ ئەو دایکەی کە نیازی هەیە ببێ بە دایک کە بە نیازە سکپڕی دروست بکا و بچێتە قۆناغەکانیەوە چونکە بمانەوێ و نەمانەوێ ئەو قۆناغەی کە دایک لە قۆناغی سکپڕیایە کاریگەری ئەکاتە سەر کۆرپەلەکەی بەهۆی هۆرمۆنەکانی جسمیەوە بێ، بەهۆی ئەو خەم و خەفەت و ئەو دڵخۆشیەوە بێ کە دایکەکە لەو قۆناغە هەیەتی، هەموویان کاریگەری ئەکاتە سەر جەستەی مناڵەکە، یانی ئەگەر ببینی لە زۆرینەی وڵاتانا هەندێ جار هەیە دایکەکە گۆرانی بۆ ڵێ بۆ حەملەکەی بۆ سکپڕیەکەی، یان ئەوەندە بە نەرمی باوکەکە دەست بە سکی دایکەکە ئەهێنێ مناڵەکە هەستی پێ ئەکا، یانی لەو کاتەوەی کە دوو هاوسەرەکە بڕیار دەدەن لە پرۆسەی هاوسەرگیری، لەو کاتەوە ئەبێ ئامادەکاری بکرێ چۆن ژینگەیەکی گونجاو فەراهەم بکرێ بۆ ئەوەی پێشوازی لە لە نەوەیەکی تازە، لە ئەندامێکی تازەی بەڵام خێزانەکە بکرێ. بەداخەوە زۆر کات هەر لە کۆمەڵگای خۆمانا لەوانەیە ئەم پرۆسەی دووگیان بوونە تۆزێ ڕاستە. شتێکی کوتوپڕ بێت بۆ هەندێک لە خانمان یاخو پیاوان زۆر جار خۆیان ئامادەکارییان بۆ نەکردبێ. ڕاستە. پێچەوانەکەشی هەیە زۆر کات پێش ئەوەی بڕیاری بەن ئەو دوو هاوسەرە مناڵێک بێننە ژیانەوە شوێنیان بۆ دابین کردووە، شتیان بۆ کڕیوە، جلیان بۆ کڕیوە، یانی دایکەکە پلانی هەیە لەوەی کە ئەو گۆڕانکارییە جەستەیەشی بەسەر یەت بەڵام لە ژیان ناوەستێ، وەرزش ئەکات، کاری خۆشی ئەکات و زۆر ڕاستە. ئەم شێوازی لایەنی دەروونییە کاریگەری هەستی لەسەر مناڵەکە دروست دەکات لە ئایندەدا؟ بە دڵنیایەکی زۆرەوە، چونکە ئێمە ئەبێ ئەوەمان لەبەر چاو بێ کاتێک دایکێک ئارام ئەبێ ئەم ئارامیە گوێزرێتەوە بۆ مناڵەکەی یانی هەر لە کاتی سکپڕی دایکەکە هەستی پێکا ئەگەر دیقەت بەی هەر لەگەڵ یەکەم لە دایک بوونە یەکەم هەناسە کە مناڵەکە بەرێکەوێ جۆرێک مناڵە بینی زۆر زۆرە گری. زۆر زۆر دەنگی بەرزە جۆرێک مناڵێکیش ئەبینی کەمتر ئەگری یانی لەو لەحزەیەوە هەست ئەکەی کە جیاوازیەک هەیە لە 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 کاتی سکپڕی دایکەکەیا ئەوانەی کە زۆر زۆر گریانەکانیان زیاترە ئەو دایکەکە هەستی بە سترێس و قەلەقێکی زیاتر کردووە ئەوانەشی کە کەمتر ئەگرین هەر چەنە هەر ئەبێ بگرین تۆنی دەنگەکە هەر ئەبێ هەبێت بۆ مناڵی تازە لە پزیشکەکەی خاتە گریان. بەڵێ بەڵێ هەر ئەبێ هەبێ مەبەستەکە لەوایە شێوازی دەربڕینی مناڵەکە لە گریانەکە دەری ئەخا ئەو دایکە چەنێک لە کاتی سکپڕیا ئارام بووە چەنێک هەستی بە ئەمان کردووە بۆیە یەکێک لە فاکتەرە گرنگەکان لە پرۆسەی هاوسەرگیریا وەکو جەنابیشت فەرمووت ئێمە ئەبێ زۆر زۆر ئاگادار بین. پەیوەندی نێوان دوو هاوسەر تەنها لە ناو پەیوەندیە نامێنێتەوە، بەڵکو دواتر ئەبێت بە پەیوەندیەکی گەورەتر کە بونیادی خێزانە، کە ئەندامێکی تازەیە دێتە ناو کۆمەڵگاوە، ئەوە تەنها بەرپرسیارێتی تۆ نیە، بەڵکو بەرپرسیارێتیەکە پێشکەش بە کۆمەڵگایەکەی، دەبێت ژینگەیەکی وا فەراهەم بکەی بۆ بۆ ئەم ئەندامە تازەیە کە بە شێوەیەکی جوان پێشکەشی کۆمەڵگای بکەی. یانی یەکێ لە خاڵە گرنگەکان ئەوەیە هەتاوەکو پەیوەندی نێوان دوو هاوسەرەکە باشتر بێ، بەهێزتر بێ، بونیادناتر بێ، دەرفەتەکانی دروستبوونی هەنگاوەکانی گەورەبوونی خێزان ئاسانترەبێ، پێشوازیکردن لە مناڵێکی تازە ئاسانترەبێ، چونکە ئێمە بمانەوێ و نەمانەوێ دوو هاوسەرەکە جیاوازی زۆرە لە نێوانیانا، یانی جیاوازی ڕەگەزی، جیاوازی بیرکردنەوە، جیاوازی پەروەردەی خێزانی، جیاوازی کلتوری، ئەمانە هەموو جیاوازین لە نێوانیانا. ئەگەر ئێمە بە یەکتر قبوڵکردنەوە نەچینە ناو پرۆسەکەوە و هەموو جوانیەکان و هەموو کەموکورتیەکانی یەکترمان قبوڵ نەبێ، بێگومان ئەمەش کاریگەری دەکاتە سەر گەورەبوونی خێزانەکە و دواجاریش لەدایکبوونی ئەندامێکی تازە بۆ ناو خێزانەکە. بۆیە سەرجەم فاکتەرەکان پێکەوە بەسراون. یانی. کەواتە بناغەکە هەر لە سکی دایکەوە ئەنرێت ئەوەی کە تایبەت بە بناغەکە لەو کاتەوە دەست پێ دەکات کە دوو کەسەکە بڕیاری پرۆسەی هاوسەرگیری پێش ئەویشە. باش ئێستا ئێمە بۆ نمونە مناڵێک لەدایک بوو ئەم EQ ە بێگومان لەوە بناغەی بۆ نراوە ئەگەر EQ ی بەباشی گەشەی کردبێت ژیانی چۆنە EQ ی بەباشی گەشەی نەکردبێت ژیانی چۆنە؟ لە ڕاستیدا ئەو بابەتە ماوەیەکی ئەوێ بۆ ئەوەی دەستنیشان بکرێ ئاستی IQ ی مناڵەکە چۆنە یانی ئاستی زیرەکی تێستێکە کە لە قۆناغەکانی دواترا ئەکرێ بۆ کەسێک کە بیرکردنەوەی دواکەوتوو بێت یاخود ئەو حاڵەتانەی کە لە قۆناغی سەرەتای لەدایکبوونا دروست ئەبێ و ئەویش پزیشکی پسپۆڕ لەو بوارەیە بڕیاری لێ دەدا کە چ خزمەتگوزارییە پێشکەش بە مناڵە بکرێ و ئەو فاکتەرانە دیاری بکات و دواجاریش بە چارەسەری گونجاو ئەو بابەتە یەکلا بکاتەوە. بەڵام ئەوەی کە گرنگە لەسەر باوان ئەوەیە کە هێندەیان لە یاد بێ کە ئەم قۆناغی سکپڕییە و لەدایکبوونی مناڵەکە پێویستی بە ئامادەسازی هەیە، پێویستی بە ئامادەکاردن هەیە بۆ ئەوەی ژینگەیەکی کۆمەڵایەتی گونجاو دروست ببێ هەتاوەکو دەرفەت با بە مناڵەکە هەم گەشەیەکی تەندروست لە سکی دایکەکا بکا و هەم گەشەیەکی کۆمەڵاتی پێشکەش بکەی چونکە دواجار لە هەموو جیهانا ئەمە ئەمە یاسایەکی جیهانیە تەنها زیرەکی بە تەنها سوودی نیە زانستی زیرەکی بە تەنها سوودی نیە کەسێک زیرەک بێ جگە لەوەی کە ئەم کەسە پێویستی بەوە هەیە کە کارامەی کۆمەڵاتی هەبێ. ئەم کارامەیی کۆمەڵایەتیە لە کەسێکا هەبێ ژیانی چۆنە؟ لە هەموو بوارەکانی ژیانا ڕەنگدانەوەی هەیە. بۆ نموونە کارامەی کۆمەڵایەتی یەکێک لەو شتانەی کە زۆر بڵاوە کاتێک ئەچیتە بازاڕێکەوە لە مارکێتێکا شتێک کڕی ئەگەر فرۆشیارەکە ئەگەر ئەو کەسەی کە کەلوپەلەکەی هەیە بە زمانێکی شیرین و بە پەیوەندییەکی کاتی لەگەڵ فرۆشیار دروستی نەکات، حەتمەن کڕیارەکە کاڵاکە ناکڕێت، دەچێتە شوێنێکی تر کە ڕێزێکی باشتری لێ بگیرێ و کە بە جۆرێکی تەندروست مامەڵە بکا. ئەم بونیادنانی پەیوەندییە لە تەواوی کایەکانی ژیانا ڕوون ئەبێتەوە. یانی بۆ نموونە لە پرسی پەروەردەیا دایکێک باوکێک ئەچێ هەواڵی مناڵەکەی ئەپرسێ، ئەگەر بەڕێوبەری کارگێڕی قوتابخانەکە بە ڕوویەکی خۆشەوە پێشوازی لێ نەکا، حەتمەن مناڵەکە لەو قوتابخانە نامێنێتەوە، ئەیگوێزێتەوە بۆ شوێنێکی باشتر، بۆ لای مامۆستایەکی باشتر، یەکەم قسەی دایک و باوکان کە لەو قوتابخانەیە یەنە دەرەوە بەڕێوبەرەکە ڕێزی لێ نەگرتوون، ئەڵێ مناڵەکەم لەو شوێنە ناهێڵمەوە. چونکە بەڕێوبەرەکەم بە شێوەیەکی جوان پێشوازی لە من نەکردووە، ئاخۆ مامەڵەکردنی لەگەڵ مناڵەکەی من چۆن بێ، لەگەڵ مامۆستاکان چۆن بێ. بۆیە ئەم بابەتە لە لەناو ژیانی کۆمەڵایەتیمانە زۆر زۆر کاریگەری هەیە، چۆن ئێمە بتوانین بە بە زیرەکانە سۆزدارییەکانمان بەڕێوە بەرین. ئەم پرسە لەناو پەیوەندی هاوسەرانیشا بە هەمان شێوە گرینگی هەیە، چۆن بە شێوەیەکی وریایانە، بە زیرەکانە ئەم سۆزدارییەمان پێشکەش بە یەکتر بکەین. من کەموکورتییەک لە هاوسەرەکەما بینم، ئەگەر بە شێوە ڕقێکە پێی بڵێم، حەتمەن گرفتێک تیا دروست دەبێ. خۆی ئەم کارامەییەش هەر لە هەموو بوارە جیاوازەکانا ڕەنگدانەوەی هەبووە، یانی تۆ ئێمە شتێکمان هەیە پێڵێن هونەری دەربڕین، یانی تۆ چەنە ئاستێکی زیرەکی باش و بڕوانامەیەکی باشت هەبێت، بەڵام کە نەزانی بیگەیەنیت بە چی ئەچێت، یانی زۆر گرنگە، یانی ئێمە کۆ زۆر جار ئەگەر دوکانارێکیش بێت لە بازاڕ زۆر جار ئەڕۆین ڕێگەیەکی دوور ئەبڕین ئەڵێین لەبەرئەوەی کە گفتێکی خۆشی هەیە ئەچم شتەکە لای ئەو ئەکڕم گوێ بە هیلاک بوونەکەی خۆمان ناین یان وتەیەکی زۆر جوان هەیە ئەڵێ کەم بڵێ بەڵام شتێکی باش بڵێ یانی باشێکە چیە ئەوە نی کە تۆ زۆر قسە بکەی شتە زانیت شت نازانیت ئەوەی کە دەری ئەبڕیت با سوودی هەبێ. ئەمە تا چەند لە لای خۆمان ڕەنگدانەوەی هەیە؟ دروستە. بە خۆشحاڵێکی زۆرەوە ئێمە کۆمەڵگەیەکین پەیوەندییەکان تیامانە بەهێزە و ئەوەشی کە لە سەروو هەموویەتی هەموومان کاتێک دەرفەتی بینینی ئازیزانت بۆ دەرەکەوێ بە ڕێبواریشەوە یانی یەکێ لە کلتورە جوانەکانی ئێمە هەر کاتێک هەریەک لێ بە مناڵێک ئەبینێ شیرینیەکی پێ بەخشێ ماچێکی ئەکا هەر پەیوەندیەک دروست ئەکا ئەگەر کاتیش بێ جورێک لە هەستێک بە بە مناڵەکە دەدا کە نرخی هەیە کە جێی بایەخە یانی ئێمە پەیوەندیەکان لە ناو خۆمانا بە سوپاسێکی زۆرەوە بەهێزە وەکو جەنابت فەرمووت زۆر جار هەیە لەبەر ئەوەی کەسەکە کەسێکی باشە چەند ڕێگەیەکی دوور ئەبڕین بۆ ئەو شوێنە ئەگەر کە کەرەستەکەشی زۆر جار هەیە بەو ئاستە نیە بەڵام لەبەر ئەوەی ئێمە دەزانین کە ئەو کەسە ڕێزێکی تایبەتی هەیە کە ئەو کەسە دەتوانێ پەیوەندییەکی کاتی چۆن ئەڵێ ناخبزوێن لە نێوانمانا دروست بکا بەڵکو بە دڵنیاییەوە دەچین ئەو کەرەستانە بەکارئەهێنین بۆیە ئەم بابەتە بە تەواوەتی ڕۆچۆتە ناو ژیانی کۆمەڵاتی هەموومانەوە هەموومان پێویستمان بە یەکترە کە پاڵپشتی یەکتر بین هەتاوەکو بتوانین جوانیەکان پێشکەش بە یەکتر بکەین چونکە زەبرەکانی ژیان گرفتەکانی ژیان زۆرن بۆ پەیوەندیە کاتیانەش بێ دەتوانین هێزێک وزەیەک بۆ بۆ ژیانە تایبەتیەکەمان بۆ پرسە کۆمەڵاتیەکەمان بگەڕێنینەوە بۆیە ئەم بابەتە بایەخێکی زۆر گرنگی هەیە بە بەراورد بە کۆمەڵگەکانی تر ئەگەر بەراوردێ بکەین لەگەڵ کۆمەڵگەی ئەوروپیا ئێمە ناتوانین ئەو ئەو پەیوەندیە بەهێزەی کە لێرە هەیە لەوێ بیدۆزینەوە لەبەرئەوەی ئەگەر بتەوێ ماچی مناڵێکیش بکەی یانی کە ئەوە بچوکترین شتە ئێمە ئەیکەین لە کۆمەڵگەی خۆمانا دەبێ مۆڵەت لە دایک و باوکەکە وەربگری ئنجا بۆت هەیە ماچی مناڵەکەیان بکەی یانی کلتوری ئێمە ئەوەندە گرنگی بە لایەنە مرۆییەکە داوە بەهێزی پەیوەندیەکە داوە کە وای کردووە بێ بێ ئەوەی ئێمە هەست بکەین بەردەوام مومارەسەی ئەو ئەو هەستە سۆزداریە ئەکەین لەگەڵ یەکترا بەردەوام لەو ژینگە کۆمەڵایەتی خۆمانا ئەو ئاڵوگۆڕ و کارلێکی پەیوەندیە لە نێوانمانا هەمیشە هەیە. هەست بە ئارامی ئەکەین لەگەڵ یەکترا، هەست بە بەنرخی ئەکەین لە لە پەیوەندیەکانمانا. بۆیە ئەم بابەتە لە کۆمەڵگەی ئێمەیا بە شێوە کردەوەیەکەی هەیە، بە شێوە گشتیەکەی هەموومان لەگەڵ یەکترا کارلێکێکی سۆزدارانە لەگەڵ یەکتر ئەنجام ئەدەین. بۆ کۆمەڵگەکانی تر لەبەروی پەیوەندیەکان هەمووی سنوردار کراوە و یاسا زۆر لەو بارەیەوە ڕۆڵی خۆی بینیوە کە هەموو شتێک بە یاسا ڕێکخراوە، تەنانەت خودی پەیوەندییەکانیش، بۆیە پێویستیان بەوە هەیە کە لەو لەو کۆت و بەندە یاساییە بێنە دەرەوە و جارێکی تر پەیوەندییەکە بە بە شێوەیەکی دروستتر بونیاد بنێنەوە. ڕەنگە ئێمە کەموکورتیمان هەبێ، بەڵام جوانیەکانمان زۆر زیاترە بە بەراورد بە کۆمەڵگەکانی تر، کە ئەمە جێگەی دەستخۆشییە. زۆر زۆر سپاس. دەستەکانت خۆش بێت سپاس بۆ تۆ سپاس بۆ زانیارەکانت بە هیوای ئەوەی کە بتوانین هەمیشە ئەو پەیوەندیە گرنگە بە تایبەتی لە بەینی هاوسەرەکانا چونکە ئەوان دوایی ڕەنگدانەوەیان ئەبێ بۆ کۆمەڵگا و بۆ کەسانی چواردەوریشیان دووبارە سپاس بۆ ئامادەبوونت. دەستی هەموو لایەکتان خۆش بێ هەموو لایەک سەرکەوتوو بن ئیشەڵا. دەستت خۆش بێ سپاس.